منداڵانی ئازیز و خۆشەویست بینەرانی بەڕێز سڵاوتان لێبێ هیوادارم هەمووتان وەک هەردەم لەوپەڕی شادی و خۆشیدا بن هیوادارم ئەمڕۆ ڕۆژێکی زۆر خۆش و زۆر تایبەت و زۆر ئاسان بێ بۆ تۆی بەڕێز هەموو ڕۆژێک ڕۆژێکی تازەیە هەموو ڕۆژێک ڕۆژێکی نوێیە دەرفەتێکە خەڵاتێکە پێشکەش کراوە بە تۆی ئازیز بەخێر بێن بۆ ماڵی کوردۆ کاتی چیرۆک ئەمڕۆ لێرە لە ماڵە خۆشەدا چەند میوانێکی بەڕێزمان هەن میوانان بەخێر بێن بەڕێزم بەخێر بێ خۆش بی ناوت چییە؟ منال منال ماشەڵڵە منال منال خان ناوێکی زۆر خۆش ئافەرین بەخێر بێ بەڕێزم تۆ ناوت چییە؟ ناوم ئادمەند ئاروەند کاک ئاروەند ناوەکە زۆر ناوێکی خۆشە بە خێر بێ کاک ئاروەند تەمەنە چەند ساڵە؟ چار باچەپلەیەکی بۆ لێدن ئافرێت ئەوە پرسیاری یەکەمی بەڕێ کرد دەرچوو دەچینە قۆناغی دووەم دوایە ئافرین کاک ئاروەند قۆناغی یەکەمت بڕی ئافرین دەست خۆش کاک ئاروەند دەچی قوتابخانە؟ ئافری پۆلی چەندی چهار ساڵ پۆلی دەچی قوتابخانانە پۆلی چەندی یەک دوو سێ چەند بڵێ ژمارە چ بەکەیف خۆ پۆلی سەتە ئەوەشی بڕی چەپلە ئەوە چۆ قۆناغی دووەم خەریکە خەریکە دیاریەکەش دەباتەوە زۆر باشە زۆر باشە بە ڕێزم تۆ ناوت چییە؟ ڕاسان ئافرین ڕاسان خان بەخێر بێ ماشەڵڵە هەموو ناوەکان ناوی زۆر خۆشن منال ئاروەند ڕاسان بەخێر بێن ئازیزانم ئێوەش لە ماڵەوە لە شوێنێکی خۆش ڕاحەت دانیشە پاڵدەوە دەرگا داخە لەگەڵ هاوڕێکەت یا کەس و کارت دانیشە چیرۆکێک دەخوێنینەوە گوێ دەگرین هەمومان بەیەکەوە هەر چیرۆکە و پند و ئامۆژگاری خۆی لەگەڵە و شتێکی لێ فێر دەبین با بەیەکەوە ئامادەن منال حەز لە چیرۆکە دەچی قوتابخانە پۆلی چەند بڵێ ئەتوو پۆلی سەد بووی وەنیە؟ ئەدی تۆ بە ڕێزم پۆلی پێ باشە زۆر باشە کاکە جیان چیرۆکێکت بۆ دەخوێنمەوە بۆ خۆت پێ بکەنە باشە ئەم چیرۆکان لە زنجیرە چیرۆکی ئاکارە جوانەکانە ئەو گوێ درێژەی بانگهێشتی زەماوەند کرا گوێ درێژە فەندی بانگهێشتی زەماوەند کراوە بزانین چیرۆکەکە باسی چی دەکا بێگومان ئەم چیرۆکە لە نووسینی گوڵنار گول ئۆغلووە هیوادارم ڕاستم خوێن دەبێتەوە گوڵنار گول ئۆغلو زۆر باشە ئامادەین دەست پێ بکەم زۆر باشە گوێ دەگری ئافری تۆ پۆلی سەتی بێگومان لە هەموو کەس باشتر دەزانی گوێ بگری بۆ تۆ نیە زۆر باشە ئەو گوێ درێژەی بانگهێشتی زەماوەند کرا هەبوو نەبوو کەس لە خوا گەورەتر نەبوو سەردەمانێک دارستانێک هەبوو گیاندارانی ئەم دارستانە هەموو لە خۆشی و کامەرانیدا دەژیان و دۆست و برای یەکتر بوون لە دارستانەکەدا پیرە گوێ درێژێک دەژیا کە چەندین ساڵی زۆر لە کێڵگەیەکدا خزمەتی دەکرد ئەم گوێ درێژە تەمەنەیەکی زۆری هەبوو کەمێکیش ساویلکە بوو اینجا لەبەر ئەوەی زۆر نەبوو هات بووە دارستانەکەەوە بۆیە دۆست و برادرێکی وەهای نەبوو
سرتا گودریجکا بم حالتا زور ناراحت بو بلام بتی پرکبونی کات لگالی دا بخوی راحت گیاندارانی دارستانیش که خویان لحوریتی و دراوسیتی گودریجکا دا پارست هر کد کاری کن با دروس ببایا خیرا تلفون کن با گودریجا فندی دا کرد بون مونا اگر ریوی آوی کن پیوستیان با درگواست نوا هبوایا دست بجی گودریجیان دا دوزیو هر بقصه خوش ایشکانی خویان پی رایی دا کرد ورسکانیش گربیان ویستایا او هرمیانی کویان کردونتوا بیبنو با بیشکانیان یک سر خویان دا گیان دا لای گودریجی بستزمانو پیان بار دا کرد موزی میمونو گوزری کرویشک فندیش با هر لولا و بوستید کسیان هاوریتی گودریجیان ندکرد کچی هر اونده ایشیچیان پی بوایا یکسر اویان بیر دکوتو و بکاریان دهینا لنوان خوشیان دا همو باسی چاک خوازی گودریجکان دکرد بلام که کار دهات سر هاوریتی و نان خواردن و پیک و لورین هر کس و بهانه چی دهنه و خویان لی دور دخسته و پیر گودریج زور به معنی دلتنگ ده بو بلام هیچی پی ندکره او بو بیری کرده و لوی دارستانه که جه بهیلت بچید بوشوینه که تر بلام دواتر لم بریاره پشگست بو بوا ناچار بو بو جیانه راضی بید هر او بو لو ماویه دا خیزانی زبراکان که خزمی پیر گودریج بون بچه کی جوان و خنزیلانه ان بو بخوشی زبرای تازه لدائک بو و همو گیا خورکان بانگ هشتی گیا خواردن کرابون بلام بداخوا ام جارشیان پیر گودریجیان لبیر کرد گودریجی داماویش هر دو گوی شور کرده و دلی پر بو زوری نبرد خوی پی نگیراو دایا پرمی گریان روژان بم شیویا تی پرین تا اوی روژه حوالک لسران سری دارستان کدا بلاو بیوا شیری شیران پاشای گیانداران به نیاز بو کچکی بشوب دا چندین روژ باس باسی میوانداری و آماده کاریکانی آهنگ که بو ایتر ام زواونده ببو با گرینگ ترین باسو خواستی دارستانکا یچیک لسر سرحینر ترین بابتی ام زماوندش او بو کشیری پاشا گودریج کشی بو ام زماونده بانگهش کرده بو همو گیاندارانی دارستان سریان سرما بو لوی که پیر گودریج بانگ کراو بو زماونده که حلوکانی آسمان و ماسی روبارکان همو ام سرسامی خویان بو اکتری بازده کردو دیانگوت آیا بستوتا؟ آیا بستوتا؟ پاشای دارستان پیر گودریجیشی بو زماونده که بانگ هش کردو کاری وها تنها لپاشا دوشیتو لدارستان دا باز هر باسی اما بود اونده نبرد گودریج بانگهش نامه زماونده که للایان ریوی خزمتکار و بدست گیشت که یکیک بو لدارو دسته پاشا ریوی خزمتکار به دارستانه که داگر رابو دوای سراغی چی زور او جاتوانی بوی
گویدریج بدوزیتوا باش صلاو کردن مامریوی گوتی وقت دزانی شازاده خاتو تریه کچی پاشای گوره من کتایی هفته دهاتو زماون دکد بم بونه و پاشا من ایوشی بنگهشت کردوا بلان پاشا من فرموی که گویدریش دو روش بر لو بروارا لکش آماده بید پیر گویدریش کلم بستی راست قینه پاشا تیگیشت بو ولامی کی جیرانی دایوا گوتی مام ریوی براستی بنگهشتی پاشا زور دلخوشی کردم بلام ام گویدریجین تو دیبینی تا استا نبو زماوندک نبو یادی لدائیگ بونک نبو ننخواردنک به هیچ شویک بنگهش نکراوا بلام اگر ایشیان پیم بوایا یکسر منیان بیر دکو توا استاش اوا خیر اوا گوری دارستان بانگهشتی من دکا بو زماوند حبیو نبی یا اوتا آگری جیر خواردنکان کجاوتا و دار نماوا یان اوتا منزلکان آویان تیدا نماوا سلاوی من بگین بپاشاو لبری من سپاسی بکا بلام من چی دی ناتوانم لیرا بمین موو دروم ایدی لو روژ بدواوا پیر گویدریش دارستانکی بجهش اوانی تنها لبر جواندی خویان دوستایتیان لگل گویدریش هبو همویان پشیمان بونه و بلام اوکات کار لکار ترازا بو درنگ بو کتایی دی این اوان چی روک کمان کتایی پی هات استا تو چی روک که خود بجره ده استا نوری تویا نه دی اوانه بلون بی با چی روک که بجره نه چی روک کم نا جویدم و ادی گمه بوانه دکم باش با تو بین انزا گمه بوانه باشا نه اتو تواهو نبا استا خلاته که دید تارب که بابزانین او کتانش قصه بکن بزانا هیچ قصه یا نکرد چی رو کتان پی خوش بو؟ بله هیچی لی؟ تگه ایشنین لبردنگ دنگ؟ ایش دن لبیرما؟ امن دلوم هر چی رو کو بسرحاته که ها؟ امن دلوم پنده کو آموشگاری چی لفرده بین پیش اوی کتایی به برنامه کمان بینین دایکان باوکان و بیرتان دین موا گردتانوی منال عزیزکان بین ببن بمیوان لم مال خوش دا سردانی مال پری آوا انترتیمنت بکا وقت دی بینی زور آسان کراوتو با توی برز کامیره موبایل کد برانبر او چوار گوشه کیو آر کود راگ را یک سر داد بات ناو مال پری آوا بشی منالان کت منالکت ناو نوسکو جماره تلفونت بجه بیلا تا امش بخوش حالی و پیوندی تان پیو بکینو بین ببن بمیوان لم مالا هندک جار من چیروک دا گیرموا هندک جار ایو دتوانن چیروک بگیرنوا دستان خوش بی پیش کتایی مال آوائی داول همکارانم دکم خلاتکان من بو بینن دست خوش دور سپاس زور سپاس دست خوش زور سپاس زور چاکا عزیزانم بمجورا چیروکی امجاره من کتایی پیهد تا چیروکی آینده آودان به گوی زمین آودان به ولاتی تومن ولاتی ایم همومن کردستانی جوان و رنگین مال آوا بای بای